سڵاوی خوای گەورەتان لەبێ بینەرانی بەڕێز و خۆشەویست. خۆشحاڵین جارێکی دیکە لە بەرنامەی خێزانی کوردە تاراوگا بە ئێوەی ئازیز شادەبینەوە. بەهۆی پێشکەوتنەکانی سەردەم و تەکنەلۆژیاوە دنیا بچۆک بۆتەوە و بووە بە ماڵێک. هەروەها تەکنەلۆژیا بابەتە هەواڵگرە جیهانیەکانیشی زۆر خێرا کردووە و بووە بە سەرچاوی فێربوونی زانستیش. لە هەمان کاتدا هاوشێوەی ئەم هەموو تایبەتمەندی سوودبەخشانەش زەرەر و زیانی گەیاندووە بە کۆمەڵگا بە خێزانەکان بە تایبەتی نێوانی ژن و پیاو. وەکو بەرنامەکانی دیکە سەرەتا لەگەڵ میوانەکەم پاکێجێک دەبینین و دەگەڕێینەوە لاتان. لەگەڵ پێشکەوتنە تەکنەلۆژیەکانی جیهان و بچووکبوونەوەی جیهان وەکو گوندێکی بچووک، سەرەڕای کارئاسانی بۆ مرۆڤایەتی لە ژیانی ڕۆژانەی، بەڵام تەکنەلۆژیا و تۆڕە کۆمەڵایەتیەکان کێشە و گرفتی گەورەشی لە نێوان خێزان و تاکەکان دروست کردووە. زۆر بەکارهێنانی مۆبایل و زۆر ڕۆچوونە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان و فەرامۆشکردنی ژیانی خێزان وای کردووە چەندین خێزان نەک لە کوردستان بەڵکو لە ئەوروپا و سەرانسەری جیهان هەڵبوەشێنەوە. کۆمپانیا جیهانیەکان پێشبڕکێ دەکەن لە دروستکردنی ئەپلیکیشنی یەکترناسین و دەیت و دۆزینەوەی هاوڕێی کچوو کوڕ، ئەمەش وای کردووە لە بریتانیا ڕێژەی تاوانە ئەلکترۆنیەکان لە سەدا 20 زیاد بکات. بەپێی ئامارێکی حکوومەتی بەریتانیا لە سەدا 70 تاوانەکانی فێڵکردن و دزی لە ڕێگەی ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دەکرێت. لە پاڵ زیادبوونی ئەپلیکیشنەکان، ئەپەکانی فەیسبووک، ئینستاگرام و سناپچات لە نێو خەڵکی بەتایبەتی ڕەوەندی کوردی زۆرترین بەکارهێنەری هەیە. کوردانی تاراوگا بەهۆی هەبوونی کات و ڕۆژانی پشوو یاخود کارنەکردن و پشبەستن بە هاوکاری حکوومەت زۆرترین کات لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکانن. ئەمەش وای کردووە کێشەی خێزانی و هەڵوەشاندنەوەی ژن و مێردی لێبکەوێتەوە. بەشێک لە ژن و پیاوی کوردە تاراوگا بەردەوام یەکتر تۆمەتبارەکەن بەوەی هەر کەسە و تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر بەکاردەهێنن و ئەرکی خێزانی بەرامبەر یەکتر جێبەجێ ناکەن. بەتایبەتی لە چەند ساڵی ڕابردوو لایڤی فەیسبووک و گروپی خانمان تەواو وای کردووە خێزانی کورد نهێنی و تایبەتمەندی نەمێنێ، زۆر بکەونە ژێر کاریگەری خەڵکی دیکە. چاولێکەری و لاساییکردنەوەی ژیانی یەکتر یەکێکە لە گرفتە خێزانیەکانی کوردەکان کە لە تاراوگا دووچاری دەبنەوە. بۆ پاراستنی خێزانە کوردەکانی تاراوگا لە هەڕەشەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان چی بکرێ و چ ڕێگایەک بگیرێتە بەر؟ ئەمە لە بەرنامەی خێزانی کورد لە تاراوگا گفتوگۆی لەسەر دەکەین. دووبارە سڵاوتان لەوێ بینەران بۆ قسەکردن لە سەرتەوەری ئەمجاری بەرنامەکەمان. میوانداری زۆر بەڕێز دکتۆر کاروان ئەمین، پزیشکی گشتی و چالاکوانی کۆمەڵایەتی لە نێوڕەوەندی کوردی. کاک دکتۆر بەخێربێ. کاک دکتۆر، لەو پرسیارەوە دەست پێ ئەکەم، بەڕێزتان کاریگەری ڕاگەیاندن و تۆڕە کۆمەڵایەتیەکان لە خێزاندا چۆنە بینن؟ بەڵێ، بسم الله الرحمن الرحیم. سپاس بە بەڕێزت هەروەها بۆ بینەرانی دڵسۆز و ئەم هەلە. بەڕێز ئەزانی تۆڕی کۆمەڵایەتی بەشێکە لە تەکنۆلۆجیای سەردەم کە تەونی فێربوون و هەروەها تۆڕی کۆمەڵایەتیەکان دروست بووە لە سەردەمی سەدەی 21. ئەوەش بەشێکە وەکو یەکێک لە تەوەرەکانی پێشکەوتنی ژیانی مرۆڤایەتی. لە هەموو هەلێکیش چاکی و خراپی هەیە، هەروەها ئەرێنی و نێرێنی هەیە لە هەموو بابەتێکە. بۆیە تۆڕی کۆمەڵایەتی لەلایەکەوە سوودبەخشە و ئاسانکاری بۆ ژیانی مرۆڤ بێگومان کردووە. بەڵام لە هەمان کاتش ئەگەر مرۆڤ نەزانێت چۆن بەکاری بێنێ، وەکو دایک و باوک یان ژن و مێرد، ئەو کاتە گرفت ناو ماڵانە دروست دەکات. زۆر باشە. لێرە خێزانی کوردە تاراوگا وەکو هەموو شوێنەکانی دیکەی جیهان کێشەی هەیە لەگەڵ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان لە ناو خێزانەکانە. ئەمە بۆچی گەڕێنیتەوە؟ ئەگەر من یەک تۆز بگەڕێمەوە بۆ پیشەکەی خۆم وەکو بزیشک، ئەمە کە نەخۆش ڕوبەڕووی بزیشکی بێت، شتێکی پێڵێن هیستری تایکینگ، واتە مێژووی ئەو گرفتە. ئەگەڕێینەوە کێو دەست پێ کرد، چۆن دەست پێ کرد، لە چرە بازە کاتیە پەڕی تاکوە گاتە باوانەوە گواستراوە تۆ چۆن هاتووە. بەڵێ بەڵێ، بێگومان. یان بەڵێن کاریگەری ژینگە، تاکو بزانی ئەو نەخۆشیە جۆرەکانی چییە، نیشانەکانی چییە، اینجا دەست پێکەین بە چارەسەرکردن. بۆیە کە باسی ژن و مێرد دەکەین یان ژن و هاوسەری ئەکەین، ئەبی بیرکەینەوە منداڵی لە کاتی ساوە کە بوو بە هەرزەکار، ئەو ژن و پیاوە ئەو ژیانە کە تێپەڕی بوون ڕوبەڕووی چی بوونەوە. ئەنجا دوای باسی ئەکەین کە گەشتنە ئەو تەمەنە یان ئەو هاوسەرگیریە بۆچی ئەو گرفتانە دروست دەبێت.
پرورده بشی گرنگ لجانی مروفا روشن بیری بشی تره که پابنده با هبونی جینگه ای که تندرست دعایی بین سر بوشایی اما براشکراوی بسی که تاکی کرد که دیتا بریطانیا اگر هاتو وکو خیزان بون یعن تاک بون دعای هاور سرگریه کن به تگرایی اتوان بلن بوشایی که هی لجانیانا بوشایی هی لناو تاکی کرده وک خود زنی لیره بواره کن زورن بواری خندن بواری کار کردن راسته که بلام بواری خندن یا بواری کار کردن اگر تو اتوید استی که باش بخونید یا پیش بگید پیستد به زمانه زمان انگلیزیش زمانی سرشقام زمانی شقام بکر نه یعنی اما من باستی زمانی خندنه که زمانی که کردیم بله اوه او کسا رنجی با بدات لهم میگرین تر او کسا که بایر ابی امانجی هبید او امانجا ای با با اوی بتانی خوی درست کرد او کهتا او باشای کمه بهتوا اتوانم من نمونه که لجانی خوم با بلیم من که حتیم بایر اگل خیزانه کم اتوانم بلیم سه منگی کم همو روژه که چیم با پرتوخانه یک حو تا هشت کجمیر پرتوک من خیم دوا روژه کن خوانی او پرتوخانه با بلیم برای بری او پرتوخانه ها بلامن زور برایز دوا و تی من پرسکت لی پرسم او که تک چکم تمانی هشت دم مانگ چند سال نمو پیش دمه کنم؟ او سالی 2000 بون 2000 تا 2001 و تی او جگه تن هیه تی بجین و تم با برایز و تی چکه او روژی حوت هشت تجمیرم جگه دانیشن لواچه جگه تنه بگه نیتا نبوی رلگل شاروانی قصب کم او من یعنی او او چی رو که ما بستم اوه چکه من آمانج من هبو اما کار من کرد و او بتانی بین لسر پی خوما باستین رنگ هیچ کسی که نبینی به با شوازه راجانه با بله. ما درو دیجه بین با خنوی کتیب راسته که اوش بای او باشایی بنامونه لکم بوله جان منه چکه من ابای بم خندایا ابای داخل نوکان دانیشم بوی بزوتین کات ایش کم اوش لهمو بارکانی جانه گرهت اوه لیره لمولاته او که برزت بحثی کرد ولاتی کراویا هلی پیشکوتنی لهمو بابتکانی جیانه تایتی ولم ابی تاکی کور خوی حول بدات او باشایی که لجانی هیا کمی کاتو پچی پری اکاتو راستا باشد تو رکو ملاتکان همو ما نزانی زیادتر بو خزمت کردنی مروفا بو چی زور جار ابی تهوی حلوشان نوی خیزانه کن بله او گره نو جاری کتر بو پرورده او جنین او پیاوا چون پرورده کراون لبابتی چون مامل کردن لگل اکتریا ام طور کاملاتیه للایک و اکوپی همویتی زور سود بخشه با نمونه من اکوپزیش که یک با آسانی اتوانم بگم همو بواری که زنست با آسانی زنکوکان ابینید برای زد اسم من دالان با بونه ام پتایی کورونایا نسر زوم اخوانن او همو طور کاملاتی هیا که بکاری با فیربون بلام لهمه کاتیشه اگر ام نزنی چون بکاری بینی او مترسیه مدرسه که لوایه بابلین تو هاورتی کیا کهت لن سبتوری کمالایتی آیا او کسانه که تو هاورتیانه کهت ازانی بنمای بوچونیان چیا آیا ازانی اوانه رنگا مبستی پاره درست کن لیه بایا بدا خواب اتوانه مقصی بلیم که زور بی بلین جنان و پیاو که بلین حوصری تازان کردو یا منالی گوره منالکانشن خریک گوره بین اگر تو لسایی هنر من کهتوا لکرین و فروشتن، لجلو برگا نتوانی پیان بگیتوا چون که براسی روژانه ابینین لطور کمالایت یکن کمالا کسانی یعنی هر روژو بستایل اکو بشوازی بدرکون اگر تو بتوید بدوی اوان کهوی پیان نگیتوا او خاله خاله دو هم گرفتی پاره لیا درسته بید چون که تو هر لحظه بگیتو با کرین همو مالک یک ثانیه لده هاتی او جیه ده گره درسته بید بلام گرینه و با شایکا گرینگ زور جنیان پیاو بزنن امان جان چیه لخوندین یان لکرکدین یان مرجیجنیه جن یان پیاو اگر ایش بکرد ابی ایشی ده هاتیه بیا ایشی خیرخواز ایشی او ایشانه که یارمتی کاملگا اداد کاملگا انگلیزی بیان، کاملگا کردی بیان، عربی بیان تو گرنگ لای تو او باشای پر که ایتوا
راسته کاک دکتور پشتر پیوندی کردنی هر یک یک من با خزانه کان مانو ل کردستان استنبول کاری که قرض بو ابو ال رگی تلفونیک او ای ورگی لا ورنا گیره بلان اسا زور دور آسان بو بلان له همان کتاب بو تا کیشه ل زور یک لنا خزانه کان هاوسرکان زور جار الکتری توران د انجامی او یک امیان لگل ک سوکار کی زو قصاکا او تیشان ارلت لگل کسو کارکی خوی قصه اکات اما بوچی ابه گرف دروز بید بوچی خزانه کن اما اکنه گرف دلیکتر اوش هر گرین او بابنه مای دروزبونی خزان دروزبونی خزان و مرجع وکو برز دزانید جنو پیاو که حوصری اکن سیصد لعین اسلامی شا لهمو آین اکن عثمانی او ماوی که وکو مارا ابران یا دزگیران بن اوش بو الکتی تیب گن همو جن یا پیام مرجی خوی هیا اتوانم من نمونه که خوامو پیا بگم من که خزانکم دعوا کرد تبرگز کردنیا ترکمانا یکی لمرجکانی من او بو یعنی او که چون دعوام لیا کرد او تم شتیکی باش اگر تو زمانی کردی فیر بیت او جوتی زار چاکم منیش پیام خوشا بلام که اوشتم لیا دعوا کرد بلام منیش هرانه بیا دعوام کرد وازم لیا نه نه من چه کو مرد یا کو هاوسر یک داشت من گالیا به کاغذ نوسین زمان کم فکر کرد اوش چکه امانج من هبو ویست من مالی دوست کن لکتری تیب گین زمان یعنی کات لکتری گشتن لکتری گشتن زور گرنگا تو او دو کسا اگر لکتری تیب گین حول بدن گرفتکانی روزانه و هفتانه پیداشنو کن او کاتا جنکا یا پیاوکا تلفون بو کسو تاری خویکا نه بتا گرفت وانیا او کاته خوان تو انچار سری کن بیت سر راستی او کو برزوت او ام تور کومونایتی زور اسان کای دو بجانی مروف بل ام همان کات اگر پیاوکا خریکی یاریبو یان خریکی یاری ه کو پاپ چی پیالن تا کو شوی درن دانی شیل بانه کی الله سی اگایل خوینیا جنکش نالکانی پیشل کات اگر داری خوردن نه بیت نکره و اگر داری خندنی نبیت تو من علانه امانت او بر پرسی تو لا استال روز قیامت باید مروف پیوسته ایشکا بود دنیا و آخرتش اولی بید نکات او زور گرنگا یک چیزه زور گرنگا او کبزیش باسیه کم بو او برازانه که یوم لیگرن طور کمالاتی که تو دانیشی برام به تلفیزیون یا ویدیو یا ببوره تلفون به نزیک و دانیشید او ملت آویت اخواره و سیری او تلفون هاکات او تشکک یاله چاوت زور نخوشی بلا بو تو بونمونه نخوشی شقیقه مایگرین او یک کله گرفتکان که روبروی بینوا کم خوی او کسانی که روزانه لو نخوشانه تل برستان بگومان سب ببونی ام پتايه وک خل ما دانش تو ام کسک لایک گرتو س تلفون کیتی همون تو شیخ موکی بون گرفتک لو ناتن خو شو بخوان یعنی کش ناتن بیک وقسب کن اوش گرف درست کرد. خوب باشه. ای چی بکن؟ ام خزانه نه لکاتی که خود زن این لکدان و همیل ماله. چون بتوانن کاتکانی خوان دبش بکن بس با شوازی کی گنجاو بتوانن حوصله کن لگل یکتری لگل منعلا کنی نه کاتکان بسر برن. چی بکن باشه؟ اما بگر این وابا با چیش تکه پیان روز نامه یان سال نامه. بله. با چی ملاقاتانه که از زنید روز یکی یک اوش تر رو داد روز دی یک او اکین. او پیران نقش رقایت ها بیابو جانت نقش رقایت زود گرنگه لجیانی باکو دایکه لجیانی پیاو جن بزانید لما سیامانگ آمانجی چیه دستگاه تکانی چیه امی که باستی روشی سالی دایک بونی منالا کین اما بیره کین او او منالا اگر جاتی تلفونی کی بو کرین بوی خوی خریکات دستگاه تی هبو رو سال او منالا چند نزیک بول دایکو باکی دایکی چند نزیک بول او منالا او تلفونه نبی جیانی مروف بروخینید ابی به پیچوانه جیانی مروف درست کرد کارتا ابی نخشارگاه ابی بو دایک و باک بو جنو مرد بزنن چون طور کاملاتی بکارید ابی اصح بیل مالا من زور ابی استم پیوانی برزی کرد لسه طور کاملاتی باسی اصح کن مالا بگو من منو که اکو خوم اکو خیزانی که اصح من هیا اصحش او نگینید ابی زور شلی کهید نالکه بسر تو ازال بیا یعن زور تونیشی کهید نالکه لتو بتوریت او کاتا خوش ویستی لکسی که ابینیت او زور گرنگا راستا لسه لزناو زورگ لها سرکانا که اپرسید
علاد من هاوسره كم سيري تلفونه كاد اي منش تشيب كم منش مجبورم سيري كم امان بلا برستانو تشانا اوان او بابلين غرفتيكا لخويا غرفتيكا ويا جنكاش ابيت كساتيكي واي هبيه كبتو اني مردكي دانيت بلا ورس براي بريس دانيش برامبرم باباسيو غرفتبكين بله او بيلن براشكراوي راست لنا كومولغاي كرديا راشكراوي يكتوز شارنوي تيايا فلام اگر تو حاجت مولاتي پيشكوتو ابيني جنو مير چون نغلقتر ماملا اكن زور گرنگا راشكراوي قصب كيت بمردكت بليد مرديش چن لار بيت اتواني جن راستي كاتوا جن دا صلاة داريا لناو مالا اتواني اوشتا بكار بينيت بباشي مالكي بله. لکاتی که جنومر زور سرقالی سوشیال میدیان تا چند یک پیوندی روحی و سوزداری کنیان کال بوتا و کم بوتا و بگو من اوش بینین زور دیارا اتوانم بلیم حفتانه نخوشی جن یا پیوان بودید و تابیدی جن دیان چکو باس هستی خوانکن او هستو سوزید او که دایک لناو مالا کم بوتا و چکو دایک اکا و کوگراین و اگر نزدیک نبیترم نالکانی دور کنن لی خیال دن او تلفونه یا او یاریانه کبلا بوده و ناو تورک مالاتی مردکش اگر نپرسیت ولم نالکانی او که او باشه زیادت درست بیت بگومن او تلفونه اگر تو مشاشی کهید خالق به تجرایی استی نوسینش کم بوده و من یکی شتکم نامیکم بوانیریت جاتی رستگ بنوسیت انجيك برزكاته وا لقال كاته تو او هونري نسين يعني بركنوا كم بيتوا او كاته توج لقال هاوسركشت غير درسته بيت كاته بقرينوا ابي امانج من هبيت ابي بيكو دانيشن بس غرفته كان اكو عرب ولا تضع النقاط على الحروف ابي خالكان للسر في تكان دانريت وبتانيت جانت اسنتري بله کار دکتر اچین لاین اوبرک پاشان اگر اینو بین رانی عزیز اچین لاین اوبرک پاشان اتان بینینا برنامه خیزانی کورد لا تاروگا با سپانسری کمپانی ایست میدلندس فود پیشکش دکرد کمپانی ایست میدلند فود گورترین کمپانی کوردیه لهموشان شینی یگرتوی بریتانیا کروجانه چنده ها تون خوراکو خواردنوا با مرکت و کاغکانی بریتانیو به شکل اروپا دبیندکت ایست میدلند فود با تجیگه مطمئنه رواندی کردی سرجم بر همکانی لصد آصد حلالو به پیبنا مکانی اسلام و رنمای تندرستی و یسایی کن بر همکانی در خط بازار ایست میدلند فود لماوی 5 سال کرده با تجیگه مطمئنه مرکت و کاغکانی بریتانیو نوبانگی بر همه کردیکانی لهمو بریتانیا برز کردوتو ولی استادا خوانی کارگی شیرینی بتم، نانی تیری بتم و تشادی بتم ایست میدلند فود خوانی چوارده برندی خوایتیو 2200 بر هم لزوربه ولات پیشکوتوکانی جیهانه و هورده دکت ایست میدلند فود بکه بسرچاوی خوراکو بر همکان تو دلنیا بر لکوالتی و حلالی افیسی سرکی ایست میدلند فود لشاری نوتنگهام بار سلطان به عزیزان که دکتر کاتک کارکتریک ابینین لطورک و ملایتی کن بجورک لجورکان جوانکانی جیانی خوی بشان اید لکاتک رنگ ام کسش کومل معاناتو کشی هبید بلام زور کاریگری لسر تاککان هیا ببروی امان او کسا همیشه جیانی آخ خوشا بله لیره او پرسیاره سی تاوره گره تو لخوی تاوری یکم وکو برزوت وکو رخصار اما ایک کبینین رنگ رو خوش بیاد و دم بپیکنین بیاد بلام آیا نجر او پردهی چی رو ایداوه یعنی چی رو ادات اما نزانین و او کسی که بطور کمالاتی خوی بشانده که و کسی که بختوره و دلخوش و جیانی همون شادیه براستی بیاد جای گمان بیاد چکه مرو بنیه لهمو توری که جیانی دلخوش و سرکوتوه بیاد گرفت هبید، ابید او کسی که تماشای که یعنی لاسایی اکاتوا ابید اگه دار بید چی لجر پردکه هیا او خالی اکم، خالی دو هم با چی ابید اما وکو تاکی که مروف کرد یعنی هر مسلمان یکیش بید ابید راست و خو لاسایی هنرمند کنو یعنی کسی که بابلین سرکوتوا راست ده اگر تو بتوانید
بگیت او آستا بله بگیت او آستا سر تو کباسی سروکی آمازون کیت تو اینی لماوی کی کرتا بگات آستیک اصلاتی ولاتی هیا باشه سر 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 چاو نالکانش من بایمش حال بدین برگه او تورک امراتی ها هندان بین و بگین او آستا خالصی همیش زور گرنگه اویا توشی خلطاندن نبین چونکه او خلطاندنه اگه توی که ببینید لجر گرفتی درونی ها بید رنگه توش توشی او بید لبیر نکید زور هنرمند هی لپرا خوی کجید او خوکشتنه زور کاریگری بستر جیانی هرزکار و جنان و پیوان رنگه آنش خواهم بسوتینن خواهم بکجن اوشش زور رنگه هم کسا هر بشه و از یکی لعنی باش خوی بشان نبه هیچ کات یک ام جورا کشو گرفتانی خوی بو تاککانی کومل باز نکرده به لرای تورا کومل آتیکان یا خود اکاونتی خوی و بگو من ابی بشزانین او کسانی که ناو دارن آنه بتنه ناجین آنه لجر سیبری او کبرین بازاری گورتر اجین آنه که بازاری ایشکانی خوی نکن بوی آنش با بابلین سر بس نین سایی صد لجانی انا بوی همو شتبتانن عشق راکن براز گویی راسته بله خیلی دکتورا چین لای برکوتی اک خاتون اکا بسی جانی خوی من بو اکاد بله پشان اگر اینو من افرده که کردم لولاتی بریتانیا جیم خوانی مردو منالم بلام بداخوا لکشم روش بروشش کشکن من آلوست رو به هرچنه لروی مادیه و لروی جیانه و هیچ من کم نیه زور وز امان باشه بس بداخل کشکانش من هموی ببونی موبایل و مرده کم زور موبایل بکاره هیند یعنی اوانی لعیشو کاره که دیتوا بردام خریکی موبایل لکیتی ایتر بخصه کردن لگل کردستانه ایتر یا چه خریکی پوب جیه لایف کاته و ام جارشتانه براستی ویل من کردوانه باشه دروس کردون من یعنی منیش هستاهم خریکی بس موبایل و سناب شات و هرچند او زور لامی منه که لسر اما بلا من براسی ناچارم اما بکم یعنی لولاتی که وکو بریتانیا و لم غریباتی ان کسو کارم لینه هیچ ناچارم لگروپا کانا لفیسبوک یعن لسناب شاتا لگلافرتکانی که اقصب کم و تر باسی میکاپا کن باسی جلو برگا کن خون بوشتانه و خریکه کم او بوا تاوان برمکا کمن ایپاد و اوشتانه زوره ایمه دست بنالکانه بلام یعنی او هیچ کاته ترخان نکا با منالکان فرمو یعنی من چی بکم لو حالته ناچارم منالکان هر اوانه بوشه و مشغول یعن کمو اوانه که خون بتوانم لگل یعنه خرید بمو براسی زور زور لکشه هم ببونه اما او من تاوان بارکا و منیش او تاوان بارکا من نظام اگین بکیولمه بله که دکتر سرنجی براستان چی بو لسر اوتکانیم بله بلین خاتونی براز اوکو کرده باسی که زورینه مالانی کرد که رو بروی دبنوا باسی کرد و شانی بکارینه که خوامن بکم جار بکار مهنه باشایی بله بله او برازا دانه نیش دیگر خواه بیر کاتا و گرفتکان چون چهار سر کرد او باسی اوکات بابلین که باسی چون علیت مردکم به شوازی خوی خری کردوا گلیه رخ نگرتنه زور جوانه رخ نگرتن سرطای گرفتکا چهار سری تی بلام اگر تو دانه نیشی لگل مردکت براشک راوی باسی خالکم که هاو بش چی کوینه کاتوا انجا بوی بیر کنوا چون او گرفتانه چهار سر کن جیان هر پاره نیا، جیان پاره و پول نیا، جیان هست و سازه، جیان پیکاو جیان کار پیکاو انجام بدن ابی امانجی کن هبی پیکاو بتوانن پیکاو بیگنن بگن او امانجا نالکانی خوشن بشک بین لو چار سره نک نالکان دور خیطه و لخوت با آیپاد او چار سر گرفت او گرفته چار سر نکری با شوازه لپنا اوی کاتک بو خود ترخام که بو تورا کاملایت یکانی خود موبایل کرد بله استاجا چین لی پیاوی که برایس اویش همان کشه هی لگل خیزانه که بله ابا بزنین برایزیان چی الان بله ایما وکو خیزان البته وکو همو خیزانه که تیر کشو گرفت من هی بران کشکانی ایما زیادتر لسر تورا کاملایت یکانه بداخل وکو خیزانم
لەگەڵەوەی کە مناڵیشمان هەیە بەڵام زۆر ئیتیمان نە بماڵ نە بە مناڵ نادات لەبەر زیادەڕەوی لە بەکارێنان تۆڕە کۆمەڵایەتەکان کە بەڕاستی بە پێشە و گرفتێکی گەورە لە ناو زۆر بە خێزانەکان ئێمە شۆکی ئەو خێزانانی تر و تەنانەت وای گاتووە کە تاثیرکرد سەر مناڵەکان کە مناڵەکانش ناتوانن لە پێ پێویست کاتەکانیان لەگەڵ دایک باو بەسەر برن و یاخود ێمە بکانی پەروەردەیەکی دروستیان بکەین بۆ کێشەیەکی تر لەو کێشانەن لە تۆڕە کۆمەڵایەتەکان کە بەڕاستی هەر شتێک هەر بابەتێ بگرێت لە خواردن لە زوبەرگ لە هەتا مەیک ئەپ جاری وایە و هەر بابەتێک لەو بابەتانە کە لە ژیانی ڕوان دێتە پێشەوە بڵاوکرێتەوە لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان باس ئەکرێ پیشانە درێ هەموو شتە جوانەکان پیشانە درێ کە بەڕاستی پێویستین ئەمانە پیشان بدرێن بۆ کێشەیەکی تر لە تۆڕە کۆمەڵایەتیەکان تەنها تەلەفۆن نییە کە تەلەفۆنەکە وای لاتوو بەداخەوە کە زۆرجار خێزان زانم لە تەلەفۆنەکەی لە هەموو شتێکی لە هەموو کەسێک خۆشترە ئەمە کێشەیەکی زۆر سەرەکیە بەڵام بێژگە تەلەفۆنەکەش تەلەڤیزۆن کە تەلەفۆنەکە نەما ئەوجا تەلەڤیزۆن کە بە تایبەتی ئەو مسەلسەلە و ئەو خەڵقانەی کە بوون بە کێشە و گرفتێکی زۆر هەندێ بەرنامج هەیە کە لە مسەلسەلەکانە کە سەیر ئەکرێ متابەعە کرێ بەڕاستی شیرازەی خێزانی تێکداوە و زۆر کێشە دروست بووە لە بینی ژنوپیاوەکانە چونکە تەمسیری ئەو تەمسیلانە ئەکرێتەوە کە لە تەلەڤیزۆنەکان دەرەخرێ و کێشەی خێزانەکانی پێ ئاڵۆزتر ئەکرێ بۆیە بەڕاستی من داوم وایە کە ئەم شێوازی بەکارهێنای تۆڕە کۆمەڵایەتیەکان کەم بکرێتەوە بۆی کە زیاتر کێشەکان لەناو بەڵێ دکتۆر من سەرنجی قسەیەکم برام کە باسی زیادەڕەوی کرد وتی زیادەڕەوی ئەکا لە بەکارهێنانی واتە ئەم مەبەستی ئەوە نیە هەر بەکارهێنانە بەستی ئەوە زیادەڕەوی ئەکا بەڵێ وەکو بێگومان گەڕینەوە بۆ یاساکانی ماڵ کە هاوسەری ئەکەیت ئەبێت ژن و مێرد دانیشتن یاسا بۆ ماڵەکە دانێن ڕێنمایی هەبێت ڕێنمایی ژنەکەگرێتەوە پیاوەکە خۆش یەگرێتەوە هەنجە دوای مناڵەکانیان لە سەرەتاوە کە دایکەکە کە بیرکاتەوە بێ بە دایک ئەوی بزانێت چۆن مامەڵە کارگەڵ منداڵەکانی ئەمە تۆڕی کۆمەڵایەتی شتی زۆر باشی تایە ئەو خانمە بیرکاتەوە مناڵی هەبێت ئەبی بیرکاتەوە تەماشای ئەو دایکانە بکە کە چۆن سەرکەوتوون لە ژیانیانە بەرهەمیان چی بووە بۆ نمونە ئێستا بڵین ژنێکە یەکێکە لە ئاستێکی زۆر بەرز ناوی چیە نەتەوەی گرتوو ئیشەکات بەڕەگەز نایجیرییە بۆ نمونە ئەو ژنە توانی خۆی دروست کات ئێمە بۆ نەوەکانمان بیر نەکەینەوە کەسێکی وامان لێ دەربێت ئەبێ ئەوە خاڵێکی زۆر گرنگە دایکە پاڵ بە مناڵەکانی بنێت بۆ وی بتوانن ئامانجێکی بەرزان هەبێت ئەو کاتە مناڵەکە بۆشایی نابێت لە ژیانی ئەو کاتە ئەو پیاوایان ئەو ژنە ئەوە تووشی گرفت نابن چۆن چارەسەری ئەو تۆڕی کۆمەڵایەتی بکەن چکە تۆ ئەسڵەن لە یەکەمەوە تۆ ڕێنمایی بۆ مناڵەکە داناوە کەی هەڵەستێ لە خەو کەی دەمچاوێشوە چۆنە چێ بۆ قوتابخانە چی لە بەرەکات ئەوانە هەمووی کاریگەری لەسەر ژیانی بەنگاگەر کات دابێن بۆ ئەو شتانە کاتی ئەومان نەمێنێتەوە کە زیادەڕەوی بکەین لە بەکارهێنانی بێگومان بەڵێ بەڕای بەڕێزتان کورد چی بکات یاخود خێزانی کوردی موسڵمان لە تاراوگا چی بکات بە کورتی بۆ ئەوەی خێزانێکی زۆر زۆر تەندروست بێ بەڕاستی ئەنی کورد لە هەر جگایە بێک جێی شانازیە ئەبێت ئێمە ئەوە شتە لەبیری نەکەین ئێمە وەکو هەموو گەلانی دیکە ئەبێ لە تاکی کورد ئەبێ ورەی بەرز بێت بڵێ ئێمە گرفتمان هەیە گوتوانی چارەسەری کەین موسڵمان بێت نا موسڵمان بێت ئەوە کێشەکە لەوانییە کێشەکە لەوەیە ئەبێ شانازی ناو تاکی کوردا دروست بێت ئەوەش ژن و پیا و کاریگەریان هەیە ئەبێ خۆیان دوورخەنەوە لە بۆشاییەکە ئەو بۆشاییە ئەبێ پڕکرێتەوە کاکتۆر زۆرێک لە ژنان باس لەوە ئەکەن کە پیاوەکانیان کاتیان نانی یاخود ئیهتمامیان پێناەن بۆیە زۆرێک لە کێشەکان دروست ئەبێت بڵێ ئەوەش کراوەتەوە بۆ خێزانەکە خۆی بۆ خانم ئەبێ بزانێت لێکۆڵینەوەکە وەکو بزیشک من کە نەخۆشێک دێ بۆلام ئەگەر نەزام گرفتەکە لە کوێیە ڕەنگە بە هاوڕێکی خۆم بڵام یارمەتیم بدا بۆیە لە ئیسلامیشە و لە کۆمەڵایەتی کوردیشە ئەو خانمە ئەبێ دۆستێکی هەبێت نزیکی خۆی بێن هاوڕێی بێ وەم نەک هاوڕێی فەیسبووک نەک هاوڕێی تویتەر هاوڕێی کەسێک جێ متمانە بێت
ويبتواني أمشجاي لي ورقيت لكوتايشة جنو مرد أتوانن درس كان شار سركن أجر هاتو كاليان بيكا وأنجام ده بلا زور زور سپاس کا دکتور سپاس بو کافی به من تخشی بینرانی عزیز و خوشویز بم شوی هاتینه کوتایی برنامه ام جارمان بخوای گورتان اسپرم خاطر لگم